پێکهاتەکانی کرکوک سەرۆکی پەرلەمانی عێراق بەڕێگر لە بەردەمە سەرەسەر نوسازەکانی کرکوک وەسف دەکەن لە ڕیاسەی پەرلەمان بۆ ئەعزاکانیش رەئیس پەرلەمان مەسەلەن مەسەلەی کرکوک کە تەرحە بێ سەیرەکەی مماتەڵە ئەبێ یەک مانگ دوو مانگ شێش مانگ هەموو لە بیرمانەوە کە مام جەلال پێش ساڵێک و زیاتر یەک مقترەح تەقدیمی کرد بۆ تەنفیز مادەی 140 ئیعادەی خاریتەی کۆم پارێزگەکانی عێراق هەمووی عێراق اینجا کرکوکش لەو پارێزگەکانە کە خاریتەی کۆن زۆر جاوازە لەم خاریتەیە کە ئێستا کە لەم خاریتەیە ئیشەکەن عموماً مەسەلەی کرکوک گرنگترین مەسەلەیە لە عێراقەوە مع الأسف پەرلەمانیش یەکەمین سوڵتەی تەشریعی کە قوانین هەموو لەو مەجلسە دەرەچێ بە تەعاملیان زۆر يعني بمستوي قضيه كركوغنيا في مؤمن ببردوامي ريغري كردن هي بدسي كي زور اش كراود يار وببردواميش امكارن دوباره بيت ولا لامان بتيبتي بروجكتي جناب امام جلال كلا غصمتي هم ملتي عراق نكبتنها برجوندي كركوغ وشار سر كرني كليلي كشكانا كشار سري دكات بو شاري كركوغ ودورو بريشي هر وها اس امر ريغري كوا ام برنامانا كناخريت انجوماني كاري برلماني عراق و پێمواە ئەمانە دەستی تێوەردانە لە کاروباری گشتی پارێزگاکان بە تایبەتی و بە ژەوەندی میلەتەکەشمان من پێم وایە بۆ مەسەلەی ئەوەی کە لە بە پیاوێکی دەمارگیری نەتەوەی ناسراوە لە کێشەکانە نایەوێت کێشەکانێک لای بێتەوە بە تایبەتی ئەم ناوچانە کە پرسەکە پرسێکی شوێنێکی زیێناکۆکە وە لایانی کوردی تیایە مستەفید دەبێ بە هەموو قەنەعەتی خۆیەوە بۆیە ئەوێ کێشەکان دوا بخە ئەندامێکی پەرلەمانی عێراقیش وسامە نوزەیفی سەرۆکی پەرلەمان بەلاواز وەسف دەکات و ڕای دەگەیەنێت نوزەیفی سەرکەوتوونە بووە لە کارەکانیدا سەرۆکی پەرلەمان هەرچەند کات ئەگاتە ئاستی کێشەی کورد بە گشتی و کێشەی کەرکووک بە تایبەتی وەکو سەرۆکی پەرلەمانی هەموو عێراق تەسەرف ناکات بەڵکو وەکو کەسایەتی خۆی تەسەرفەکە وەکو نوێنەری لیستی زۆرتر خلوێستەکانی ئەبینین نەوەکو وەکو سەرۆکی پەرلەمانیەکە لە ئاستی چارەسەرکردنی سەرجەم کێشەکانی عێراقا بێ و زۆر خاڵی ترش هەیە سەرۆکی پەرلەمان بەڕاستی دەمارگیرە بەرامبەر بە هەنێشێت وەکو پێویست تەسەرف ناکات دەرنەچوونی یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک و دەرنەچوونی یاسای یاسایکردنەوەی سنووری پارێزگەکان و دواکەوتنی یاسای نەوت و گاز لەو یاسایانەن کە سەرۆکی پەرلەمان فاکتەری دواکەوتنی بووە پێکهاتەکانی کرکوک ڕێگریەکانی سەرۆکی پەرلەمانی عێراق بە ڕێگری نە یاسای و نادەستووری وەسف دەکەن و داواش دەکەن کورد هەڵوێستیان لەبارەوە وەربگرێت عومەر غەریب کەناڵی کورسات کرکوک